پێشەکەی زۆر زۆر سپاسی ستافی ڤینتیڤیەکەم بۆ ئەم بەسەرکردنە یاکو ئەم بەرنامە. من لە سەردانم ئەم جاریان بۆ کوردستان بە سەفەرێک هاتمەتەوە، ئەویش بۆ چەند کارێکی هونەریە. لەو کارە هونەریانە ئەوەیە کە جارێکی تر گۆرانیەکی تر بە زاراوەی کەڵهوڕی لە ئالبومی دەبابەسپێ کە ڤین پرۆدەکشن و ئالبومی بۆ بڵاوکردمەوە. زۆر سپاسیان ئەکەم. من لەو ئالبومە کە ڤینتیڤی بڵاوی کردەوە سێ گۆرانیمان کلیپ کردووە. دانەیەکی بادینی بوو کە خۆشبەختانە ئەوەی کە زۆر زۆر لام گرنگ بوو ناوچەی بادینان بە تایبەت پێشوازیەکی زۆر زۆریان لەو گۆرانیە کرد. گۆرانی دووەم کە دەستەکانم پڕکەن لە گۆڵ، ئەویش بە هەمان شێوە سەرکەوتنێکی باشی بەدەستهێنا. هیوادارم بەو شێوە بێ. ئێستا گۆرانی سێم گۆرانیەکی کەڵهوڕیە بە زاراوەی کەڵهوڕی کە شێعر و شعری فلۆکلۆر و ئاوازی خۆم و موسیک و دابەشکردنیش دای بەڕێز کە کاردان قرەداخی و ئیخراجی شیاک و دەرهێنەریش شۆڕژمان شەڕۆ ئیشی بۆ کردووە. هیوادارم بتوانین لە ڕێگای کلیپەکانەوە، لە ڕێگای موسیک و ئەدەب و فەرهەنگەوە ئێمە زیاتر خزمەت دەزانەوە کوردەکان بکەین. هر شو بسر دموت ها بایدن و خوائنه هر شو بسر دموت ها بایدن و خوائنه هر چه حسار دیره ای آسمان برزن تک تک برات شمارم درد دوانو انجام مەبەستی من لەم کارە ئەمجارەیان کە بە زاراوەی بادینی و سۆرانی و کەڵهوڕی تەنها یەک مەبەست و یەک هەدەفم هەبووە، ئەویش زاراوە کوردیەکان لە یەک نزیک بکەینەوە تاکو زیاتر بتوانین خزمەت بە زاراوە کوردیەکان بکەین، هەتاکو زیاتر لە یەک تێ بکەین، هەتاکو بتوانین بنگەیەک و بنەهایەک بۆ زمانە کوردیەکان دروست بکەین. هیوادارم توانی بێتم لەم ڕێگەوە خزمەتێکم بە هونەری کوردی کردبێت. پێشەکەی ئەو کۆنسرتە بەڕاستی حەزەکەم دەستخۆشیەکی گەرم لە ماوە سەنادار قەرەداخی بکەم. ماوە سەنادار قەرەداخی هەوڵدا ئیشە میلۆدیە کوردیەکان بە شێوەیەکی سمفۆنی، بە شێوەیەکی کلاسیک بە خەڵکی ئۆروپی بناسێنێ، چونکە بەڕاستی ئێمە پێویستە ئیش بۆ کلاسیک بکەین، چونکە ئیشە کوردیەکان هەتاکو ئێستا هەر هەمووی لە ئاستی فلۆکلۆرە، هیچی لە ئاستی کلاسیکە نیە. خۆشبەختانەوە دووەم کۆنسرتە من ئەکەم لەگەڵ ئەو ستافا و بەتایبەت ماوە سەنامدار دووەم جارە دەعوەتی منەکە. ئەم جارەیان گۆرانیەکەی مامۆستای خۆشەویست هەمیشە زندوو ساڵح دیلان کە ئاواسی ساڵح دیلانە و شعری پیرەمێردە ئامڕۆژی پێم وایە کوردێک نییە گۆرانی ئامڕۆژی ساڵی تازەوێ نەورۆزە هاتەوە نەناسێت. لێرەشەوە پیرۆزبایی جشنی نەورۆز لە هەرموو کوردستان و هەر هەموو پارچەکانی کوردستانەکەم. ئەو گۆرانیە یاکو ئەو سروودە بەتایبەت سروودە ئەوە مامۆ سەنامدار جارێک تر دابەشی کردەوە بە شێوەیەکی سمفۆنی کە ئێمە بتوانین بیخەینە قاڵبێکی کلاسیکەوە یاکو بیخەینە ئەرشیفێک بۆ گۆرانی کوردی یاکو سروودی کوردی، چونکە بەڕاستی ئەو ئیشە مامۆستای خوالێ خۆشبوو حەسەن زیرەک تەنها مامۆستایەک من پێی ئەڵێم مامۆستا و کە نەخوێنەوارە. ئەو گۆرانی لەگەڵ مشتەبای میرزادەیە بە شێوەیەکی زۆر زۆر جوان و مۆدێرن و بە شێوەیە کە وازانم ئەو تۆنە و ئەو میلۆدیە لە مێشکی هەموو کوردیەکە. من ناتوانم لاسای مامۆستا حەسەن زیرەک بکەینەوە چونکە بەڕاستی ئەو توانایەکی تر بوو، کەسێکی تر بوو. بەڵام ئەم جاریان ئەو شعری پیرەمێردە، ئەو ئاوازەی مامۆستا ساڵح دیلانە بە شێوەیەکی سمفۆنی مامۆستا نامدار قەرەداخی دای ڕشت و منیش ئەو گۆرانیمە یاکو ئەو سروودەم لە هۆڵەندا تۆمار کرد لەگەڵ ئەو فرقە سمفۆنیە. هیوادارم جێگای ڕەزامەندی هەموو گوێگران بێ و بەتایبەت هونەرمەندان، چونکە بەڕاستی ئەو ئیشە ئیشێکی زۆر زۆر گەورە بوو، ئیشێکی سمفۆنی بێ. ئێمە دەیان مانگ و دەیان هەفتە خۆمان بۆ ئامادە کردووە هەتاکو توانیمانە ئەو ئیشە بەبەرهەم بهێنین. بەڵام من زۆر زۆر سپاسی ستافی
سنتری نوروز کم بتایبت ما وسنه امدار که ایشی دا بشکردنو ایشی موسیقی بو کردوا هیوا دارم لو رگه و بتوانین ایمن ناس نامی کردی و هنری کردی و فرهنگ و کلتوری کردی بروج اوب ناسین منی وادارم کوردستان زور بایقدان بو واره چون که براسی او ایشو پلان کی زور زور گوری ابي وزارت روشن دیری ابي هنرمندان او ایشانه بکن من یسا بینم له کوردستان براسی موسیق جنان کی زور زور چاکن گروپانه کی زور زور چاکن هول بدن او ایشانه بی خنه قالب کی کلاسیک او زیاتر هول بو کلاسیک بیدن چون که یمو کو باسم کر زور ایشکان من فلکلور و ملودی ملی ناسراوا او براسی او لتوانای یک کسودو کسودو موسیق جن وسیا موسیق جنیا احتاو که اسم کردستان گروپی که کردستانی معنی بناوی سمفونی کردستان که همو شارکان تای بجدار بن که اما شنازی پی اوکن چند گروپی اکن ایشکان انجوان ایشکان انزور زور رازا و جوانه بلا هم پیم وایا اما دوراترین کشی اما لناو کردستان اویا حتاو که اسم موسیقی ملی خومن یکو مقامات اکن من لپیمانگا اکن نخونده اما هر کتابی که چه با پیمانگا اکثر ایشی کلاسیک و مرسات و بتوانی پیشانه دن هر چنوانه ایشی که گوره و ایشی که جوانن حالا من پیموه اما ایش لسر کلاسیکی کردی بکن چون که براسی اصر حوثیکان دورو برمن اگر ایران اگر ترکیه اگر مصر اگر هر دولت که اچی با پیمانگا اکن فیری هنری موسیقی بی دو مکتبی جوازه مکتبی که شرقیه یا که مکتبی که او میلودیه فلوکلور کلاسیکی او ولاته دو همیش کلاسیکی اوروپی اما حتی که ایسا اوان او دوانه جانه کراواتو انجا من باشترین نمونه بوامن همیشه هنمو علایم هر موسیق جنه که کرد دیان سال ایشی بتوفن بجنه لوانه به جوانترین تکنیک و به جوانترین میلودی بجنه بلام روحی لبرناکه چون که او ایشا ایشی ایمانیه هر باشترین موسیق جنه دنیایش بینه که ملودیک مقامی که حیران و لاوک و نازانم بلایم خورشیدی بجنه اتوان لوانه بتوانه لروی تکنیک و لروی علمی و جوان بجنه بلام نتوانه او روحی بکاتبر که مشتبه میرزاده روحی اکرده بر او مقامانه اینجا بر راسی بایخدن به ایشی کلاسیکی کردی و مقامتان زور زور گره من لیرو داواکار یک اکم هیوادارم داواکار یک اکم دلی کس نیشنه داواکارم لحکومتی حریم کردستان وزارت روشنبیری به طیبت لپیمانگا کن هول بدن نه تنها ایشی کلاسیکی اوروپی مقام کردکانش بکنه درس یکو وانه یک حتاکو با نوی دوار روشمان سودی لور لبندنی برزی ولات و روش حالات لبندنی برزی ولات و خیلی شهید رنگی شفن شوقدات و من هول دم همیشه ایشی بکم کمو پخت به نگذار به هیوا دارم بتوانم ایشی باشتر بکم بلام او ایشه سمفونیش اگر جاره که تر مانسنم در من دعوت بکات و حتما بجداری کم بلام لپلان مایه من آوازی تازم هیا من بیرو بوچونی تازم هیا بوچن مقام کبیل موا تازه وابزنم هنر چوه تخیونه و که چوه خیونه و نتوانی وازی لبینی من وکو هست کم تربیتی روح مده چون که ایشو کار کردنو آوانش تکی تر بلام اگر تو بتوی تربیتی روح بدهی روح زور زور گرنگه که تو خود بدوزی تو لچه بواره که آیا اتوی روح چون تربیت بده او روح آیا با ورزش آیا با وینه کشانه آیا با هنره آیا با خیون نویه زور مهمه که تو خود دوزیتو من هیوا دارم وابیه و ازانم خوام دوزیتو لبواری هنر ده بطایبت موسیقی خوام دوزمو او که تربیتی که روحی بو خوام خیلی که او ایشم هیوا دارشم ببیت بر همه که جوان و هنر و کلتوری کردی پیدا علامن بکم هیوا دارم باشه وابی من لوتکان ما لدوائی ده علیم پیروز به همون روزتان نوروز به و نوروزشتانش پیروز به لهر همون کردستان نزور سپاسی برستان و استافکتان کمو وین پرودکشن که زور نزیکن لهنرمندان و هیوا دارم کمپانیا و سیستمی تازه بوشه و که ایش بهنرمندان تن حتا کزات خزمت بهنری کردی بکن و من اودو مجاره لبرنامه فوکس بشداری کم که من زول نزیک و آگه داری اخبار و وضعی منن هیوا دارم بوشه و زیادت پربسینه زیادت خزمت به هنری کردی به هر همو منو بکن او کسانه او پیجمرگه اونانه یا او سربازه اونانه که لپشتی کامیریشن بر راسی اوانش خزمت کن و بر رسانه همو استفاده کدن سپاسانه کم تاتی خوش